بهالکەفتە دەرباسبوونا هەفتەی ساڵی سەر دامەزراندنا کۆمارە مەهابات یا کوردی لەسەر دەستێ پێشەوا قازی محەممەد لە باژارێ قامشلۆ ناوەندا پارتیا وەک هەوی یا کورد پێشەنگەهەک هاتل دارخستن پێشەنگەها گۆگەلک شێوەکارێن ناودار یەن باژارێ قامشلۆ لێ ئامادە ببوون و وێنەیەن خۆیان تێدا پێشکەشکردبوون جێ جەماوەرێ خۆرە و پرانیە وان تابلۆیان لەسەر کار و خەباتە ملەتێ کورد تێدا دەهاتە دیارکردن. ئیرۆ ڕۆژێک هێژایەک ئەم بیرانیرا خۆت بینم ڕۆژە دامەزراندنا کۆمارە کوردستانە دیموکرات کۆمارە مەهابادە جارەیەکە مینێکیانێک سیاسی کوردی هات دامەزراندن و هەڤیا ملەتێ مەی کوردی پێفما لەسەر پرشتیا پارتێک سیاسی پارتیا دیموکراتی کوردستانی ئێران و سەرۆکێکی هێژا و کەساتێکی نافدار قاضی محەممەد هێژایان vê rojê divîra Xwedê bînin xasatan ew komara hêviya milletê Kurd û qurbaniya mesalihê dewlî duê wextê de îro tarîx xwe vedgerîne hêviya me ew gicarek din tarîx me zulm neke. Me ev معرض çêkiriye ji bo em ihya bikin zikra wana û em bihêvîne got me tiştî baş qediman dibe ji milletê xwe Kurd re û me ew jî pê wek zakîra wana vegeran dibe ser ew tiştê çêbû و بهێوینە جەمیع کوردی مەژی ینی تشکی باش کوردار بکن وە قادی محەممەد و ئەمسالیوی و مەلە مستەفا بەرزانی و جەماوەرێکی بەرفرەش باژارێن قامشلۆژ کەسایەتیەن سیاسی و جوواکی و ڕۆشنبیری لە پێشەنگەهێ ئامادە ببوون و دانە خویاکردن و ئەف پێشەنگەهێن ببی ئاوایی و چالاکیەن لەسەر دیرۆکا ملەتێ کورد پڕ گرنگن. ئەv تابلۆم چێکریە مناسبە ئەعلانە جمهوریە مەهاباد گاوا قادی محەممەد ئەمانەت کردمە لە مستەفای بەرزانی ji bo yani riyawî nabikemilînin ev pêşengehan wek bêjim jêr kar kiriye ji bo heftê sala Kurdistana a Mehabat. Ev karê han jêr bûye em çend fenanên me xwedanê hevdû watin vî karê han ji milletê xwe dikin. Xwe yanî bikin êşa milletê xwe ji alemê tev dêre ji kesê me re milletê me wî êşiyayê şeşiyewekar hatin giyan vê salê vekirine münaseba bîranîna Cemhuriya Mehabat. نزیکی فکرم یعنی او پیره کوکو به دور بلور مدانی پیره یعنی اونو واقعا تعبیری مدانی جره تبلیغ کۆمارە مەهاباد ساڵێکێ بەردەوام نەکرد و هاتە ڕووخاندن لەسەر دەستێ هێزێن ناودەوڵەتی لێ ئەو دمینە سمبۆلێک ji سمبۆلێن کار و خەبات و بەرخۆدانا ملەتێ کورد. سەبری فەخری ئار قامشلۆ.